ئێستادا یەکێک لە شانۆییەکان کە لەلایەن ستافێکەوە بەرهەمهێنراون ئەوی شانۆی ڕووت بوونەوەیە لە ئێستادا کاری دەرهێنانی لەلایەن یەکێک لە دەرهێنەرەکانی شاری سلێمانیەوە کە ئەویش گۆران نامیقا بۆ کراوە و هەروەها تێکستەکەی لە تێکست و وەرگێڕانەکەشی لەلایەن دکتۆر فازل جافەوە کراوە و ژمارەیەک لە هونەرمەندان و ئاکتەرە دیارەکان لە شاری سلێمانی لەو بەرهەمەدا بەشدارن. شانۆی ڕووتبوونەوە لە دەقێکی سلاڤیۆمێر مرژۆکەوە وەرگیراوە و لە وەرگێڕان و ئامادەکردنی فازل جافە و لە دەرهێنانی گۆران محەممەدە و هەرێکە لە گۆران نامیق و گۆران محەممەد ڕۆڵی تیادا دەگێڕن و لەسەر تەختەی شانۆی هۆڵی بەدیعە دارتاش لە پەیمانگەی هونەرە جوانەکانی سلێمانی نمایشەکرێت. زەلامێک بوو لە تەمومژە چوو. بەرچاوی گرتووبووم و نەیەهێشت هیچ شتێک ببینم. خۆی لە ڕاستیا هەر شانۆنامەکە هی نووسەرێکی بیانی جیهانیە بە ناوی سلاڤیمێر مرۆژک بە ناوی ڕووتبوونەوەیە لە ئینگلیزیا تەرجەمە کراوە بە ستریپتیس بە عەرەبی بێتە تەعەڕی کوردیەکەش ئەبێتە ڕووتبوونەوە نمایشێکی واقعی ڕەخنە ئامێز و سیاسیە کە باس لە ئازادی بیروڕا ئەکا لە ناو فەزایانەی کە با بڵێین ئازادی بیروڕا و ڕادەربڕین تیا بەرتەسکە. بۆیە دوو کارەکتەرن فڕێدرێنە ناو شوێنێکەوە دەست بەسەرکرێن بە بیوی بزانن هۆکاری دەست بەسەرکردنەکەیان چییە. ئینجا هەر کاتێک کە دەنگ بەرز بکەنەوە یاخود هوتاف بکێشن یا دڵیان خۆش بێ یان بیر و بۆچوونی خۆیان دەربڕن دەستێکی نادیاریە وردە وردە ڕووتیان ئەکاتەوە پارچە پارچە یان بەش بەش جلەکانیان لێ ئەسەنێ دواتر دایانە ماڵێ لە هەموو زمان و بیروباوەڕ و ئایدۆلۆجیایە کە پێشتر هەیان بووە بۆیە ڕووتبوونەوەکە ئەکرێ ڕووتبوونەوەیەکی فیزیکی جەستەیی بێت دواتر ڕووتبوونەوەیەکی فکری و زمانەوانیش بێت. خۆ لە ڕاستیا ئێمە هەر بەشێکی گرنگی کارەکە دەربارەی ئەو کارەکتەرە ساختە و فەیکانەیە کە ناویان لە خۆیان ناوە ڕۆشنبیر و ڕووناکبیر بەڵام کاتێک کە ئەکەونە دۆخێکی نالەبارەوە یان بەرژەوەندیە کەسیەکانیان کە ئەکەوێتە مەترسیەوە ئیتر ڕووی ڕاستەقینەیان دەرەکەوێت و بۆ دەرەکەوێت کە ئەمانە تەنیا کۆمەڵێک خەڵکی ڕووکەشی سەتحی کۆمەڵێک کەسی بێ مەبدەئ و مۆڕاڵن بەڵام لە ڕووی فۆرمەوە کە تەماشایان ئەکەی لە دوورەوە وەکو دوو کارەکتەری ڕۆشنبیر دەرەکەون چ لە ڕووی سەر و سیماوە چ لە ڕووی لاف و گەزافی قسەکردن و وتاف کێشان و پیشاندانی بیروباوەڕ و ئایدۆلۆجیان، بۆیە ئێمەش زۆر ئیشمان لەسەر ڕاماڵینی بەشێک لە ماسک و دەمامکی ئەو جۆرە لە ڕۆشنبیرە ساختانە کردووە کە دەبڵ مۆڕاڵن، واتە لە لای خەڵک شێوازێک لە لاف و گەزافی بیروڕا و بۆچوونەکانی خۆیان دەربارەی دۆزە گرنگەکانی نەتەوە و نیشتیمان و کۆمەڵگە و تاک پیشانێن، بەڵام لە ئەساسا تەماشاکەی وێنەیەکی تەواو پێچەوانەی خۆیان پیشانێن کاتێک کە حەقیقەتیان دەرەکەوێت. بە پێی ژنەکەم زۆر زیرەکە هەر لە من.